باش ئەو ڕاهێنانی بیرکاریە ڕاهێنە بیرکاریەکان ئەوەندە لێرە زۆر کاتی پێنابین، تەنها ئەگە فکرێکی تێدا بوو مەسەن لێرە تەنۆڵکەیەکی جووڵاوتێ دووریەکەی ئەوە دیەکەیە بە ئاراستەی بواری کارەبایی، ئەو بڕی بوارە کارەباییەکەیە ماتە وزەکەی بەو بڕی کەم دەکات. مادەم برێ ماتە وزە کەم دەکات بێت و بەچدانی بە سال بیدانی دەێ ئایا بڕی بارگەی چەندە؟ ئەوەی هاسایەکەیە بخۆمان ساڵبەکمان هەر هەیە، ئەو ساڵ بەش لۆچێ دادەنێم، ئەو ساڵ بەی دادەنێم لەبەر ئەوەی دەێ ماتە وزە کارەباییەکە کەم دەکات، ئەوە بڕی بارگەکەی دێت. ئەو تەنە دەرە جیاوازی ئەرک دۆزە لە نێوان دوو خاڵەکەی ئەو پرسیارەی پێش و بەس بەیاسە ئیدی حەلی دەکەی ئیدیەکەت هەیە یان بوارە کارەبایی یەکەمان هەیە هەفتا و پێنج و ساڵ بە ئیاساکە خۆمانە دیەکەش دەبوو کاتەکە 750 ڤۆڵت. ئەلکترۆنێک لە دووری 4.5 مەتر بە پێچەوانەی ئاراستەی بواری کارەبایی دەزلۆی گوتماگە بە ئاراستەی بواری کارەبایی جووڵە، ئەگەر بە ئاراستەی بواری کارەبایی جووڵە ئەوکەی چی لێ دێ ماتە وزە کارەباییەکەی دەبی چی لێ بێ دەبی ون بکات، چکە گوتمان ئەگەر بە ئاراستەی کارەبا جووڵە ئەو وەرەگرێگەنا ون دەکات کەواتە ئەوە بوارە کارەباییەکەی دەری ئایا گۆڕان لە ماتە وزەی چەندە؟ ئەو گۆڕان لە ماتە وزەیە بگومان لە پرسیار ئەوش دەداتێ لە پرسیار ئەوە تەوان ئەوە ئەو کیوەیە پێش پاشەش تێداکرایە بوارە کارەباییەکە ئەو بوارە کارەباییەکەیە یعنی ئەوە ئیە ئەوە کیوە ئەوەش دیەکێ گوتمان پێش پاشەش تێداکرێ. بۆن ئەگەر پاتریەکمان هەبی لە سەری نووسرابی 1.5 ڤۆڵت ئەو مانای چیە؟ مانای وایە بارگە چیە کۆلۆمی کە دەجوڵێت 1.5 جوول ئیش بەڕێ دەکرێت ئەوەندە ئیشەی لە سەبەر دەکرێت یاخود ئەو ماتە وزەیەی وەرەگرتن 1.5 جوڵە. باشە ئێستا کە کاتێک بارگەکان جوڵان تەوان وەکو بە بیرهێنانەوە یەک ئەو دوو لەوحەی کە لە ڕسمەکانی کە کردو بمان لەم دوێ زمێشکت مەژغول کەم بۆی کە برێم جەمسەرە ئەوەت بەخۆی دوو جەمسەر بوو بۆ نمونە جەمسەری پۆزەتیڤ و جەمسەری نێگەتیڤ یان بۆ نمونەگەرەوە جەمسەری پۆزەتیڤ ئەوە جەمسەری نێگەتیڤ کەواتە بارگەکان لە سەر لەوحەی خڕبنەوە تا ئەلکترۆن لە سەر لەوحەی خڕبتەوە ئەوەشیان ئەلکترۆنی ون دەکاتن کەواتە کە دەمانگو بارگەک جوڵە ئەم بەسمان ئەوە بوو لێرە بارگێک لە سەر لەوحەی بجوڵێت. باشە ئێستا کە کاتێک ئەو بارگانەکە دەجوڵێن و دەڕۆن ئەو وزەیە ئەو ئیشەی لە کێ بینین بەڕێ بکەین هەموو جارە لێرە بارگەمان لە خڕکاتەوە بارگە بڕواتن کێ وە بکەین کوو هەردەم لێرە ئەو لەوحە هەردەم بارگەی سالب بمینێتن. ناو ئەو پاتریەی کارلێکی کیمیایی بەبەردەوام ڕوودەدا بەبەردەوام چ دەکا و دەکا ئەو لەوحەی ئەلکترۆنی زیادکە کە لەو سلایدەی پاشەوە شەرح دەکرێت لە بۆ زانینە لە بۆ خۆتە پێویستە بزانی کو پاتری ئیشەکاتن یعنی کە پاتری ئیشە دەکە ئیشکردنەکەی کوکو نیە لە سلایدەکەی دێ بە تەفسیلی باس کرایە ئەتوو لەوێکە پێویستە پێکاتەکانت لەبیر ببینێت کە دوو جەم سەر تێلەگە جیراوی ئەلکترۆلیتی ئەو دوو پێویستە لەبیرت بمینێتن کات ئێستا زانیت کە پاتریێک 1.5 ڤۆڵتە مانای چیە و زانیت کەوە کو ئەو وزەی ئەو پاتری لوو هەردەم ئەلکترۆن خراپتەوە چونکە پاتریەکە بەبەردەوام کارلێکی دەواتە بەبەردەوام ئەو لایدۆ دەکاتە نێگەتیڤ ئەو مادەی ناو پاتریەکەیە کە باسی دەکەین لە سلایدەکەیت کە واتە وەکو تانچە ئاوەک وایە پاتری وەکو تانچە ئاوەک بەڵام ئاوەکەی خلاص نابی ئاوەکەی خلاص نابی هەردەم ئاوی لێ دێ و ئاوەکە خلاص نابی وەکو بیرەکی وایە ئاوەکە خلاص نابی هەردەم ئاوی دێتەوە ناوێ ئەو حالەیە. تەمەن ئەو سلایدە باس دۆ دەکاتەوە تابیانی خۆشەویست لەم ڤیدۆیە باس لە پێکهاتەوە چۆنێتی ئیشکردنی پاتری دەکەین
زانیاری پێویستە بە هەر قوتابیەکە لە بەشی زانستی بی، بەتایبەتی قوتابیانی پۆلی ئاگا قوتابیان زانستی کە ئاگا لە بەشی زانستی حەوتەم کە لە دەیخین، شاوتم بەڵام بەو شێوەیە بەڵام یەک ئەمە لەو شوی ڤیدیۆی باسی دەکەین. باسی دەکەین. بەڵام بۆ تێگەیشتن ئەم ڤیدیۆی باشترە لەوەی کە لە مەنهەجەکەی هەیە لێرە ڕوونکردنەوە زیاتری و هەروەها سوودی بۆ قوتابیەکە لە بەشی زانستی بیکەن. بگومان پاتری زۆری زۆرە، ئەمە لێرە تەنها باز لە چۆنیەتی ئیشکردنی پاتری لەگەر بەشەکانی دەکەین. بۆ نمونە ئەگەر پاتریچ سادەمان هەبی، بانەوێ مەسەن پاتریچی دروستکەین، پێویستمان بە جیراوەیەک دەبیتن. ئەو دەفرە جیراوەیەکی دایە، بۆ نمونە لێرە جیراوەکەی مە H2SO4 ڕەواتە ئەو ترشە، بە خۆت دەزانی لە کیمیای ترش و تفس خوێندی ئەوە ترشە و ناوخۆمان بەوەی دەرین تیزاب، کەواتە ئەوە ماددەیە پێی دەڵێن جیراوەی ئەلکترۆلیتی لە پاتری، ئەو پێی دەڵێن جیراوەی ئەلکترۆلیتی لە ئەوانەی ترش بی لە ئەوانەی تفس بی. بۆ نمونە لە پاتری قەلەم ئەو جیراوەیە شلە نیە، هەویرە لەوێ و هەروەها تفتیشە، کەواتە دەگۆڕێ بە پێی زۆری پاتریەکەی. کاتێ ئێستا زمانە جیراوەی ئەلکترۆلیتی لە ناو دەفرەک دێن. دوو جەمسەری کانزایی دێنین، ناویانی دەرین جەمسەر یەکە چەند زێت ئێنە ئەویتکەیان سی یو، کەواتە ئەوە تۆتیایە، ئەوەش مسە. زێت ئێن چالاکە، دەتوانی بێ شوێنی ئەو ئێچتوەی بگرتەوە، کەواتە چپێ کاتێک پەیادەوی دەبتە زێت ئێن ئێس ئۆ فۆر، کەواتە ئەوەی لێرە ڕوویدایە کە زێت ئێن هاتێ جێ ئێشتوەکەی گرتووە، بەخۆی ئێشتوەکە موجەب دوو بوو، کەواتە ئەوشیان دەبتە موجەب دوو. باشە، ئەو موجەب دووە مانای چییە؟ ئەو موجەب دووە مانای ئەوەیە کەوە زێت ئێنەکە بێگومان ئەوە پارچەیەکە لە تۆتیە، کەواتە ئایۆنەکانی هاتی کارلێچ کردی ئایۆنەکانی هاتنەوە ئەو جیراو هەیە، واتە ئایۆنەکانی لێ بوونەوە، بەڵام پێش ئەوەی بێت چی کردێ؟ بوویتە موجەب دوو، کە بوویتە موجەب دوو واتە ئەلکترۆنی ون کردیە. بەڵام ئایا ئەلکترۆنەکەی لە چی ون کردیە؟ ئەلکترۆنەکەی لەسەر کانزایەکەی جێهێشتیە. ئەلێرە ئەلکترۆنەکانی جێهێشتیە و بەخۆی هاتیە بە مەلەوانی هاتیە لێرە شوێنی وەی گرتەوە، کەواتە ئێستا ئەمە لەسەر ئەو پارچەیان چمان لۆ دروستە بیتن؟ بارگەی نێگەتیڤمان لۆ دروستە بی، لۆ چکە گوتمان ئەوەی کردیە لێرە ژمارەی ئەلکترۆنەکان زیاد بێ دەبتە بارگەی نێگەتیڤ. ئێستا زانیت لۆ زێد ئێنەکە دەبتە نێگەتیڤ، چونکە زێد ئێنەکە دێ لەگەر ئێس ئۆ فۆرەکە یەک دەگرێتەوە ئەلکترۆنی بەدزی دێنی تر ئەتە حیسابی کۆمەڵەگەر دەچووکە. باشە، ئەدی لێرە ئەو هایدرۆجینە چی لێ دێ؟ ئەو H2 کە مابوو بێگومان یانی هایدرۆجینمان هەیە لێرە ئەمە هایدرۆجینەکە، بەڵام لێرە پێویستی بە چیە؟ هەرێکیان پێویستی بە ئەلکترۆنێکە. ئەو ئەلکترۆنی دەچی لە چێ وەردەگری؟ ئەلکترۆنەکەی لە مس وەرەگریت، کەواتە کە ئەلکترۆنەکەی لە مس وەرگرت ئەلکترۆن واتەوە ئەلکترۆنی ون کردیە مسەکە، مسەکە دەبتە بارگە موجەب، کەواتە مسەکە بووە بارگە موجەب. باشە، ئەو هایدرۆجینە ئێستا کە وەکو گازە شلێ دێت، وەکو گازی شلی لێ دێت، واتە گازێک دەبینەوە، ئەو جیراوەی لە شێوەی بلق دەبی، وەکو شێوەی بلقە هەوای دەبیتن لە ناو ئەو جیراوەیە. ئێستا زانیمان دوشتگرین مان زانی، یەک زانیمان زێد ئێن لۆ بووە سالب، وە زانیمان ئەوش لۆ بووە موجەب، وە زانیمان ئەو بڵقانی دروستە بن هایدرۆجینە لێرەکە بە ئۆکسیدە بوو، بەڵام بە شێوەی ئێچ ئۆکسید نا، بە شێوەی ئێچ موجەب هەیە. ئەلکترۆنی وەرگرت ئێستا کۆ دەبتە گازی هایدرۆجین لە ناو جیراوەکەی کە بووە هایدرۆجین، کەواتە بە شێوەی بلق دەبیت. یەکەم جار کە ئۆتارکاویان کە سەیریان کرد کەوا بڵقەکان بەو شێوەیە دەڕۆن، ئاراستەکان بەو شێوەیە دەبێتە بڵقەکان جووڵە چیان دەبێت جووڵەکەی لەبوو ئەو لایدا. باشە، ئێستا کە زانیمان ئەو کردارە کو دروستە بی، کو دەبتە موجەب، ئەوش دەبتە سالم. ئێستا بزانین ئەدی کو کارەبای دەبواستەوە. باشە، ئێستا کە ئەگەر بێت ئەمە
بەبیرە خۆمان بینینەوە لە نێوان بارگەی سالب و سالب چه هێزەک هەیە؟ هێزی لێک دوورکەوتنەوە هەیە. کات ئێستا ئەو دووە هێزی لێک دوورکەوتنەوە لە نێوانیان هەیە. باش، کات ئێستا بەو پێیە بی ئەو سالبانەدان چیان لێدێ لێک دوورەکەونەوە، و هەروەها ئەو مجەبانەش چیان لێدێ لێک دوورەکەونەوە. باشە، ئەگەر هات و ئەمە چمان کرد، سەلێکمان هینا لە جەمسەرێکمانی خستە لێشکەش لە جەمسەرە چیت کرد. دەبینین کەوا بۆ بەرگرە چیش دانەی بەرگر ئەوانی کە نازانمان بچەبەمەوە دانەی گلۆپێکمان دانەیە دەمانەوە گلۆپەی پێکەین. کاتە ئێستا ئەو ئەلکترۆنە چیانە دکە لێک دوورەکەونەوە، تە ئەلکترۆنەکە چی لێدێ دەگوازرێتەوە، ئەلکترۆنەکە دەگوازرێتەوە بەناو ئەو تەلەیدا، واتە ئەو ئاراستەی ئەلکترۆنی دەبیتن. واتە ئاراستەی ئەلکترۆن بەو شێوەی دەبی، ئەوە ئەلکترۆن واتە بارگە بەناو چێ داڕۆژ بەناو تەلەکەی داڕۆشت، و ئەمە بزانین هەر کاتێک سەزوو کاتێک بارگە بەناو تەلێک داڕۆشت دەزوو پەیدا دەبێت. کاتە کێنی تەزووی کارەبایی پەیدا دەبێت، کێنی بارگە بەناو تەلەکی داڕۆشت، کێنی بارگە بەناو بەرگرێک داڕۆشت، ئەو تەزووی کارەبایی پەیدا بوو. کاتە ئێستا بارگە ڕەت دەبیتن بەناو ئەو تەلانە، وەختە هۆی دروستبوونی تەزووی کارەبا، ئەو تەزووی کارەباییەکە